خێرخەوم لە خەو هەستاوم ئێستا جلم گۆڕیوە بۆ بەرنامەی ژیری و دیاری جای کەم ئێستا پاشی وەرزش شیر و میوە و نانی بەیانی جگا لەوە دڵم زۆر خۆشە ئێستا جگا لەوە دڵم زۆر خۆشە ئێستا. ئەزانن بۆ دڵم زۆر خۆشە؟ لەبەرئەوەی کاتژمێر پێنجە و پێنجشەممەیە و کاتی ئەوەیە کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەش کەم. سڵاوتان لێبێ خۆشەویستانی من لە هەر جێیەک ئێستا بینەری بەرنامەی ژیری و دیارین. بە هیوام لەش ساغ بن، دڵخۆش بن و زۆر زۆریشم خۆشەوێن. ئێستاش کاتی ئەوەیە کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەش کەم. زۆر سوپاسی سپۆنسەری بەرنامەکەمانەکەین. کۆدۆمۆ لەگەڵ سوپەر فاست بۆ دابینکردنی دیاری ئەم هەفتەیەمان. جا خۆشەویستان بەرنامەی ژیری و دیاری لە پێنج بڕگە پێکهاتووە. ئەتوانن لە هەر لە ئێستاوە پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999 هەروەها 0773 053 59 0 نۆ. خۆشەویستانم ئێستش با بڕۆینە لای بڕگەی پێنجەم بۆی کە بۆتان باس بکەم وەرن لەگەڵمام لە بڕگەی پێنجەمەوە دەست پێکەین و بۆتان باسەکەم بڕگەی پێنجەممان بڕگەی پرسیارە گشتێکانە کە بە پێی وێنەکان ئەتوانن ئێوە بۆکسێک هەڵبژێرن و منیش پرسیارتان لێکەم. بڕگەی چوارەممان بڕگەی پۆلەکانە و بڕگەی سێیەممان کۆکردنەوە کەڕەت کەمکردنەوە واتە ژمارەکانە. بڕگەی دووەممان با بڕۆینە لای بڕگەی دووەم. من ناڕۆمە لای بڕگەی دووەممان. ئەزان بۆچی ناڕۆم؟ لەبەرئەوەی کە دەنگی میوزیکەکەم گوێ لێ نییە. ئادەی. گەشتە لای بڕگەی دووەم. زۆر سپاس. بڕگەی دووەممان بڕگەی دۆزینەوەی جیاوازیەکانە. پێنج جیاوازی یاخود زیاترم بۆ دۆزنەوە. بڕگەی یەکەمیشمان هەر وەکو ئەزانن و ئاگادارن دۆزینەوەی بووکەڵەکانە کە لە هەر پیتێکە و لە هەر بۆکسێکە ئێمە بووکەڵەیەکمان داناوە دوو بووکەڵەش هەیە کە لە یەکەچن تۆ ئەبێ بیانگەیەنی بە یەکتری بە کردنەوەی سێ بۆکس یاخود هەڵبژاردنی سێ پیت. ئەنجا با دەست کەین بە وەرگرتنی پەیوەندیەکان و لە یەکەم هاوڕێمانەوە دەست پێکەین کە ناوی کە ناوی کە ناوی شلیک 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 بەڵێ. شلیک چۆنی؟ باشم. چەندێک باشی؟ باشم. باشیت؟ بەڵێ. پێم خۆشە کە باشی. تۆ چەند ساڵی؟ من 12. چەند؟ 12. ژمارە دوانزەیە هاوڕێیان. تەمەن درێژ بی. لە کوێوە لەگەڵمانای؟ سلێمانی. لە سلێمانیەوە شیرکمان لەگەڵایە. هاوڕێی بەرنامەی یاخود یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ یەکەم جارمە. یەکەم جارێتی. گۆرانیەکیش هەیە لەسەر شلک وتراوە ئەڵێ میوایەکە یەکجار خۆش حەزمان لێیە من و تۆش زۆر بەتام و ئاودارە میوەی وەرزی یەک جارە. گوێ لێ بووە؟ بەڵێ. هەر بژیت. تۆ گۆرانیم پێشکەش دەکەی یان بڕۆمە لای دۆزینەوەی بووکەڵەکان؟ وەڵا نازانم. وەڵایی نایزانێ شلک گۆرانی قەیناکە دەی با بزانین ئەتوانی بووکەڵەکە بدۆزیتەوە بەڵام سەرەتا چ پیتێک دیاریەکەی؟ بەڵێ. سەرەتا چ پیتێک دیاریەکەی ئەم بڕگەیەمان تۆ یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی زۆر خۆشحاڵم کە هاوڕێی تازەشمان هەیە لەگەڵمانایە سەرەتا بێ پیتێک دیاری کەی دواتر سێ پیتی کەشمان پێڵی. ئێ پیتی پیتی ش ش وەکو شلک وەکو ناوەکەی تۆ وایە؟ بەڵێ. سێ میوەم پێ بڵێ بە پیتی ش. شلک ئێ. شلک. چێتی. لەگەڵ ش. وەڵایی نازانم. شێری شەبێت قەیناکە با ئاژەڵێک بێ. شەربەتی شەبێت. شەربەتی شلک. شەربەتی شووتی. با بیکەینەوە. یەک. ئەو هاوڕێکەم تۆ یەکەم جارتە پەیوەندی و پێوە کردوین ئەبێ بڵێ یەک دوو سێ بۆی بۆکسەکەمان کرێتەوە. یەک. دوو. سێ. با بزانین کیسەڵەکەی تایە. پێش ئەوەی بەرنامە دەست پێ بکەین کیسەڵەکەی کەم دۆزی بۆ من. با سێر نەکەم با نەزانی. کیسەڵەکەی ترمان تۆ بڵێ لە کوێ بێت؟ نازانم. پیتێک بڵێ. پیتێکی تر؟ بەڵێ پیتێکی تر. تۆ ئەبێ بە سێ پیتی کەمان پێ بڵێ بۆ ئەوەی م بەڵێ. بۆکسی ڕەنگی سەوزەکە وایە؟ بیکەینەوە با بیکەینەوە یەک دوو دوو سێ ئۆ کیسەڵێکی تر بەڵام شێوەی کیسەڵەکە لەو کیسەڵە ناچێت بەداخەوە. شلک وەرە خوارەوە. بەڵێ. وەرە خوارەوە وەرە پیتەکانی خوارەوە بکەرەوە دوو پیتی کەت ماوە کە بیکەیتەوە. پیتی؟ نێ. نێ. هاوڕێیان زۆر نزیکە. یەک. یەک. دوو. سێ. سێ و کیسەڵەکەی تایە. ئەزانی چی شلک یەک تۆز وەرە ئەم لاوە ئەها ئەوە یەک تۆز وەرە ئەم لاوە. واتە چەند؟ پیتی؟ پیتێکتریش بڵێم؟ پیتی چی؟ پیتێکی کەس بڵێم؟ یەک پیتی کەت ماوە لەبەرەوەی کە لە دواوی کە پیتەکەت دیاری کرد ئەبێ سێ پیتی کەمان پێ بڵێ بۆی کە بیدۆزیتەوە ئەو بووکەڵەی کە بۆت دەرچووە ئێستا تۆ دوو پیتت وتووە یەک پیتی کەت ماوە و تۆزێک وەرە ئەم لاوە بۆی کە بۆ لای ڕاست یا بۆ لای چەپ؟ پیتی؟ پیتی چی؟ پیتی نونەکەت کردەوە وتم تۆزێ وەرە ئەم لاوە بەس با بزانم زۆر جۆز. با پیتی هندە بەسە هێ. پیتی تخوا بەڕاست پیتی حی بکەمەوە بیکەینەوە حێ کاتە با پێکەوە بڵێین یەک دوو سێ حەزەکەی براوە بی؟ بەڵێ. چەپڵەکان. هاوڕیانی کۆنتترۆل زۆر زووتر حەزیانە کرد براوی بۆیە چەپڵەکان زۆر خێرا بوون هەردوو کیسەڵەکەی گەیان بە یەک شلک پیرۆز بێ شلک یان بووی بە براوە یەکێک لە دیارەکانی ئەم ئێوارەی بەرنامەی ژیری و دیاری هاوڕێکی کەمان وەرەگری شێنێ شێنێ. بەڵێ. چۆنی؟ چۆنی تۆ باشی دادە هاوار؟ قوربانە بە من زۆر باشم تۆ چۆنی؟ زۆر سوپاس من باشم. یاخوا هەمیشە باش بی. پێم بڵێ لە کوێ لەگەڵمانای؟ لە چەمچەماڵەوە هاوڕێی بەرنامەم بەس لە زستانەوە پەیوەندیم نەکردووە. لە چەمچەماڵەوە لەگەڵمانای و هاتووی؟ لە زستان پەیوەندیم کردە. لە کورسات پەیوەندیت کردووە؟ لە زستان. من کورساتم زۆر خۆشەیە هەمیشە خەیاڵم لای کورسات. ئێمەش حەزمان لێیە پەیوەندیەکە وەرناگیرێ دادە هەوار. ڕاستەکەی پەیوەندی بەرنامەی ژیری و دیاری تۆزێک سەختە تا وەریەگریت بەڵام پێم خۆشە کە هەوڵت یاوە لە زستانەوە هەتا ئێستە بۆی کە پەیوەندیمان پێ بکەیت لە کۆتاییە لەگەڵمانای کوا چەپڵەکانتان؟ سپاس. ئەنجا پێم بڵێ چ گۆرانیەکمان پێشکەشەکەی؟ بۆ جارێ تر دادە هەوار. بۆ جارێکی تر؟ بەڵێ. باش. کەواتە کوا دەنگی میوزیکەکە زیا بکەن بۆی بڕۆینە لای بڕگەی یەکەمان. گەشتم گەشتمە لای بڕگەی یەکەم و دۆزینەوەی بووکەڵەکان چ پیتێک دیاریەکەی؟ ر. ر. بەڵێ. نیمانە. ئا بەڵێ هەمانە. ڕەنگی پرتەقاڵیە وایە؟ بەڵێ. زۆر باشە با بیکەینەوە یەک دوو دوو سێ. سێ ئەو گۆرانیەکەی ئەڵێ یەک دوو ڕۆژاکانن کی شیرینم تۆپەکەمان بۆ دەرچوو. تۆپێکی پەمەییمان بۆ دەرچوو ئنجا قەینا بە دەستمەوە بێ شێنێ؟ بەڵێ. پێم بڵێ تۆپەکەی تر لە کوایە؟ داشە گیرسێ ئەم تۆپەمان ئەها. هاوکاری بکە ب. پیتی ب؟ بەڵێ. ب بکەینەوە هاوڕێیان؟ باشە با ببکەینەوە سەرەتا یەک دوو سێ کیسەڵا مۆرەکەمان دۆزیەوە بزانم زیرەک بووی پێش تۆ هاوڕێکمان پەیوەندی کرد فیلەکەی دۆزیەوە فیلە هاوڕێن وایە فیلەکە زانی لە کوێ بوو؟ لەکە بیرت ماوە فیلەکە لە پیتی نونا بوو. بەڵێ. فیلەکەی ترە بەس بەداخەوە تۆ ئەبێت تۆپەکە بدۆزیتەوە. ئێستا یەک بۆکسێک کردوەتەوە. باشە باشە وەرە وەرە ڕیزێک خوارتر. گۆگۆڵێن مەکەن. دادە هەوا. گیان. پیتی. پیتی. د. ت. د. د هاتە خوارەوە زۆر باشە کاتە با د بکەینەوە یەک دوو سێ پارارارا میکی ماوسەکەمان بۆ دەرچوو بەداخەوە تۆش دەتوانی وەکو هاوڕێکەی ترم یەک تۆز بیتە ئەملاوە. ئێ چ پیتێک؟ پیتی ل. پیتی ل. ل ل. ل. بەڵێ خوشکەکەم والێ. خوشکەکەت واڵێ؟ بەڵێ. ئەگەر براوە بووی 550 ماچی خوشکەکەت کە باش؟ بەڵێ. بەس بیرت نەچێ 550. بەڵێ. یەک دوو سێ. سێ پیرۆزە. زۆر سوپاس زۆر سوپاس دادە هەوار خوای لەگەڵ. قوربانە بم پیرۆز بێ. هاوڕێیان ئەڕۆینە لای ناوبڕێکی زۆر کورت تا ئەگەڕێمەوە بۆ لاتان من یاری دوو گۆڵ یەکەم کێ لەگەڵما یاریەکە بابێت. تۆ ژیری؟ وەرە. وەرە با بەرامبەر ژیریەکەت دیاریەکت پێشکەش کەم. جیاوازی ئەم دوو وێنەیەم بۆ بدۆزەرەوە. یان کیسەڵێکمان بۆ دەرچوو. یەکێک لەم بۆکسانە کیسەڵەکەی تری تێدایە، بەڵام تۆ ئەبێ پێمان بڵێی کە لە کوێیە. ئەی ئایا ئەزانیت حەوت کەڕە هەشت چەنەکات؟ باشە لە پۆلی چەنی؟ با بەپێی پۆلەکەت من ژمارەیەکت بۆ هەڵبژێرم یاخود بۆکسێکمان بۆ هەڵبژێرە و با من پرسیارێکت لێ بکەم. بۆسن بۆسن بۆ کوێ ڕۆن؟ با پێتان بڵێم ڕۆژانی پێنجشەممە بینەرمان بن. سروشتم ڕەنگا و ڕەنگە پڕ ئاواز و ئاهەنگە تێکڕا وەک سەنفۆنیایە زۆر دەنگی خۆشی تیایە بۆ هەر لا هەنگاو دانێم سۆلۆی دەنگێ دێتە گوێم هاژەی چەم خوڕەی کانی مۆزیکایە و گۆرانی مۆزیکایە و گۆرانی. زۆر سپاس بۆ خۆم. ئازیزانی من دووبارە سڵاوتان لێبێ بەردەوامین لە بەرنامەی ژیری و دیاری بۆ ئەوەی کە هاوڕێکانی ترمان لە هەر شار و شارۆچکەیەک بن پەیوەندیمان پێوە بکەن و بتوانن ببن بە براوەی یەکێک لە دیارەکانی ئەم هەفتەیەمان. ژمارەکانمان 0770 460 99 99 هەروا 0773 053 59 09. ئینجا ئێستا لە بڕگەی دووەماین دۆزینەوەی جیاوازیەکان. دووبارەش زۆر سپاسی سپۆنسەری بەرنامەکەمانەکەین سوپەرفاز لەگەڵ کۆدۆمۆ. کێمان لەگەڵە؟ ئایا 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 تۆمان لەگەڵ ماوی؟ بەڵێ. چۆنی ئایا؟ وەڵا من باشم تۆ چۆنی؟ یاخوا باش بی ئایا منیش زۆر باشم. دووەم جارمە من. چۆن؟ دووەم جارە هاوڕێی بەرنامە. هاوڕێی؟ بەڵێ. هاوڕێی بەرنامەیت ئایا؟ بەڵێ. زۆر دڵخۆشم کە ئەم پێنجشەممەیەش لەگەڵمانای لە سلێمانیەوە لەگەڵمانای. نەخێر لە چەمچەماڵ. لە چەمچەماڵەوە؟ بەڵێ. چەنەم جارتە پەیوەندیمان پێواکەی ئایا؟ دووەم. دووەم جارتە هەر بژیت پێشتر براوە بووی وایە؟ بەڵێ. بیرتە لە کام بڕگەیا لەگەڵمانا بووی؟ بەڵێ لە بڕگەی چوارەم. بڕگەی چوارەم بڕگەی پۆلەکان ئێستەش لە بڕگەی دووەما لەگەڵمانای دۆزینەوەی جیاوازیەکان. بەڵێ. ئەوە خوشکە یان برای تۆیە دەنگیەت دەنگی زۆر خۆشە. ئۆ سڵاوم هەیە بۆ ماڵەوەتان دەنگی زۆر زۆر خۆشە من زۆرم حەز لە دەنگی مناڵی پشکۆلێ. ئازیز بڕۆینە لای بڕگەکەمان. بەڵێ. باشە دەست پێ بکەین؟ بەڵێ. با دەست پێ بکەین یەک دوو ئایا بڵێ سێ سێ دەنگی تەلەفیزیۆنەکەشتان تۆزێک کسکە ئێ باش باشە وێنەکەش ئەبینی تۆزێک بینیت؟ بەڵێ بینیم. با دەست پێ بکەین. بەڵێ کتێبێکیان زەردە. سنوقێکیان کتێبێ زەردە. چ شتێک زەردە؟ کتێب. کتێبێک بەڵێ بەڵێ لەسەرەوە زەردە لەو لاتیا نییە یەک. بەڵێ بووکێک لای داپیرەکەیە بووکەکەی تر لای مقەباکەیە. دوو هەر بژیت. سێری مناڵەکە کە ئەوەی کە دانیشتووە کچە. ئەوەی پێشی سوورە ئەوەی ئەو لا سەوزە. هەر بژیت. سێری داپیرەکەیان بکە بزانە چی گۆڕاوە. ئەوەی پشتەوە شینە خەتێ شینە ئەوەی پشت داپیرە لەگەڵ ملپێچەکەی داپیرە. ملپێچەکەی داپیرەش. لەگەڵ ئەو خەتەکەی پشتەوە پشت قەنەفەکە. هەر بژیت هەر بژیت کوا چەپڵەکانتان. هەر بژی دایە گیان پیرۆز بێ زۆر زۆر دڵخۆش بووم کە ئایا هاوڕێی بەرنامە بوو و توانیش توانیشی کە براوە بێت و ببێت بە براوە یەکێک لە دیارەکانی ئەم هەفتەیەمان هەر لەم بڕگەیە مێنیتەوە با بزانین کێمان لەگەڵە تخوا بەڕاست کازیوە. ئەلۆ. کازیوە چۆنی؟ چۆنی دادە سەوار باشی؟ من باشم تۆ چۆنی؟ زۆر سپاس دەکەم منیش باشم. قوربانە بم لە کوێوە لەگەڵمانای چەند ساڵی؟ چەمچەماڵ. لە چەمچەماڵەوە لەگەڵمانایە ئەی چەند ساڵی کازیوە؟ بەڵێ پانزە. شانزە ساڵ؟ پانزە. تەمەن درێژ بی هاوڕێ جوانەکەم. ئەی پێم بڵێ یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ بۆمان وەرناگیرا زۆر دەمێکە نەما. زۆر دەمێکە کازیوە هەوڵەیات بەڵام ئەمڕۆ توانی کە پەیوەندێکەی وەربگرێت و لەگەڵمانا بێ ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ زۆر زۆر دڵخۆشم کازیوە جا هیچمان پێشکەشەکەی؟ پرسیار. پرسیار؟ بەڵێ. با تۆزێ ئاسان بێ. ئاسانە مەسەڵەیەکە ئەمە چییە خوشکی خاڵتە پورت نییە؟ ئەمە چییە خوشکی چی؟ خاڵتە پورت نییە. بەس بە باشی گوێم لێ نەبوو ئەمە چییە؟ خوشکی خاڵۆتە پورت نییە. ئەها خوشکی خاڵۆتە بەڵام پورت نییە. بەڵێ. دایکە؟ ئافەرین. تەواو من ئێستا ئەڕۆم خەڵاتەکەم وەرەگرم و یەمۆ. هەر بژیت کازیبە. باشە نۆرەی منە کە پرسیارت لێکەم وایە؟ بەڵێ. کەواتە با بڕۆینە لای جیاوازیەکان. یەک دوو سێ. وێنەکەمان زۆر ئاسانە و زۆر جوانیشە دوو هاوڕێن کە پێکەوە یاریەکەن وێنەکە بینی ئێستا تۆ؟ هێشتا نەهاتووە. باش. ئێستا هاتوو با دەست پێ بکەین. دڵەکەی سەر جلەکەی ئەو کچە گوڵەکان. یەک ئەوە دوو ئێ. تۆپەکەی سەر عەرزەکە. سێ. جلەکەی بەر ئەو کوڕە. هەر بژی چوار. ئەی ڕەنگی گوڵەکان. گوڵەکان ئەو لا دانێ کەمە. ئەو لاش دانێ کەمە. باڵێ باڵێ باڵێ. هەر بژی کازیوە پیرۆز بێ هاوڕێ جوانەکەم بوویت بە براوەی یەکێک لە دیاریەکانی ئەم پێنجشەممەیەمان زۆر زۆر دڵخۆش بووم کە ئەم ئێوارەیە لەگەڵ ئێمەیا بووی لەگەڵ دەمێکە هەوڵی پەیوەندیمان پێوە بکەی کازیوە لە چەمچەماڵەوە براوە بوو ئەڕۆینە لای هاوڕێکی کەمان بابزانین لە کوێ لەگەڵمانە. بۆ بڕگەی دواترمان بە دڵنیاییەوە خەندەمان لەگەڵە. چۆنی دادە تەواو؟ چۆنی خەندە گیانم کاتەو باش؟ ئەم کاتەی تۆش باش. ئەم کاتە و هەموو کاتێکە باش بێ پێم بڵێ لە کوێوە لەگەڵمانای؟ چەمچەماڵ. تۆش لە چەمچەماڵەوە لەگەڵمانای هەستەکەم هەمووتان پێکەوە کۆبوونەتەوە بەیەکەوە پەیوەندیەکەن. هاوڕێ جوانەکەم چەند ساڵی؟ بەڵێ ئەبم بە هین ئەبم بە یانزە ساڵ. تەمەن درێژ بی یاخوا. پێمان بڵێ هیچمان پێشکەشەکەی یان بڕۆینە لای بڕگەکەمان؟ وەڵای با بچینە لای بڕگەکە. وەڵا با بڕۆینە لای بڕگەکەمان. باشە پێم بڵێ کۆکردنەوە کەڕەت کەمکردنەوە؟ کۆکردنەوە. تۆی زانی کۆکردنەوە باشە دەست پێ بکەین؟ بەڵێ. با دەست پێ بکەین. ئەگەر بێت و وێنەیەک بکێشی دوانزە ڕەنگی تیابێ دواتر سێ ڕەنگی تر بهێنی کەواتە چەند ڕەنگ بەکارێناوە؟ پانزە. هەر بژیت. پیرۆزە هاوڕێ جوانەکەم دڵخۆش بووم کە براوە بووی هاوڕێکی ترمان وەرەگرین ئایا سلام علیکم. علیکە سلام ئایا گیان چۆنی؟ باشم دادە قوربانە بم. یاخوا باش بی هەستەکەم هاوڕێی بەرنامەی وایە؟ وایە. ڕاستە لە کوێوە لەگەڵمانای؟ سلێمانی. لە سلێمانیەوە ئایا لەگەڵمانایە؟ ئایا ئێستا تۆ لە بڕگەی سێما لەگەڵمانای؟ هەستەکەی براوابیت؟ هاتم لێ هاتم لە بەس لەوێ نەبووی. حەزت لە بڕگەی سێمە؟ ئەڵێم هاتم بۆ کورسات دەوێ نەبووی. ئۆ ئای گیان ئەو تۆ بووی وتیان مناڵێک هاتووە بۆ لات بەس بەداخەوە من لەوێ نەبووم. لە ڕۆژی شەمەوە ئەتوانی بێی دیارەکەت وەربگری دڵنیام کە براوابی بەڵام دوانی وا ڕۆ وەرە لە دوای دوانزەوە وەرە من لە دوای دوانزەوە لێرابم. ئەخر دوای دوانزەوە لەوێ نەبووم بۆچی لەوێ نەبووی؟ وەڵای نەمزانی تۆی ئایا گینا ئەمەما ئەو کاتە سوتفە بوو ینی قەیناکە گوێی مێر. لە شەمەوە ئەتوانی سەردانی کەناڵی کورسات کەی بەڵام ڕۆژی یەکشەممە مەیە لە بەرەوەی کە من و زیتەڵا ئەڕۆینە دەرەوە بۆ بەرنامە ڕۆژی شەممە ئەتوانی بێی دووشەممە ئەتوانی بێیت؟ بەڵێ باش. باش؟ باش. ڕێکەوتین ئیسە چەند شەممەی بۆی کە منیش زوو بێم. باش. هەی هاویان یەکشەممە یان دووشەممە؟ دووشەممە تاو. من و تۆ دووشەممە ئیشەڵایەکە بینین ڕۆژی دووشەممە لە دوای کاژمێر دوانزەوە وەرە باش؟ بەڵێ باش. یەس ئیتر من ئەبێ لە ئەمڕۆ ڕۆژەکان بژمێرم بزانم کەی ئایا بینم چونکە بەڕاستی زۆر حەزەکەم بوو بینم. بەڵێ باش. حەزەکەم تۆ ببینم. قوربانە بم ئایا گیان ئیشەڵا ڕۆژی دووشەمەیەکە بینین. کۆکردنەوە هەڵەبژێری کەڕەت کەمکردنەوە کامیان؟ با کەڕەت بێ کەڕەت. کەڕەت بێت؟ بەڵێ. لە چەپەوە دەست پێکەین یان لە ڕاست؟ ڕاست. لە ڕاستەوە دەست پێکەین. با پێکەوە بڵێین یەک دوو. یەک دوو سێ. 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 شەش کەڕەت پێنج. شەش کەڕە پێنج. 35. 35. سێ کەڕە پێنج 35. تەواو دووشەمەیەکە بینی نایە. پیرۆزە هاوڕێ جوانەکەم زۆر دڵخۆش بووم کە براوە بووی. هەموو هاوڕێکانم تا ئێستا هەموویان براوە بوون ئەوانەی کە لە سلێمانین ئەتوانن سەردانی کەناڵە جوانەکەی کوردسات کەن بۆی کە دیاریەکانیان وەربگرن ئەوانەشی لە دەرەوەی سلێمانین ئێمە دیاریەکانیان بۆ ئەنێرین و ئەوانیش لە ڕێگەی نووسینگەکانمانەوە ئەتوانن دیاریەکانیان وەربگرن ئەڕۆینە لای ناوبڕێکی زۆر کورت ئێستا ئەگەڕێمەوە بۆ لاتان بەجێم نەهێڵن. تۆ ژیری؟ وەرە با بەرامبەر ژیریەکەت دیاریەکت پێشکەش کەم جیاوازی ئەم دوو وێنەیەم بۆ بدۆزەرەوە یان کیسەڵێکمان بۆ دەرچوو یەکێک لەم بۆکسانە کیسەڵەکەی تری تێدا بەڵام تۆ ئەبێ پێمان بڵێی کە لە کوێیە ئەی ئایا ئەزانیت حەوت کەڕە هەشت چەنەکات باشە لە پۆلی چەنی؟ با بەپێی پۆلەکەت من ژمارەیەکت بۆ هەڵبژێرم یاخود بۆکسێکمان بۆ هەڵبژێرە و با من پرسیارێکت لێ بکەم. بۆسن بۆسن بۆ کوێ ڕۆن؟ با پێتان بڵێم ڕۆژانی پێنجشەممە بینەرمان بن. تان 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 تارارارا گەڕامەوە بۆلاتان ئازیزانم. دوو بڕگەمان ماوە، بڕگەی چوارەم و پێنجەم، لەم بڕگەیەشمانا دوو هاوڕێ واتە چوار هاوڕێمان وەرەگرین. بە هیوام کە ئەو هاوڕێیانەمان تا ئێستا نەیانتوانیوە پەیوەندیمان پێوە بکەن هەوڵبەن بۆ ئەوەی کە بتوانن لەگەڵمانا بن و ببن بە براوە یەکێک لە دیارەکانی بەرنامەی ژیری و دیاری. جا با بڕۆینە لای بڕگەکەمان بەڵام پێشەوەی بڕۆینە لای بڕگەکەمان با گۆرانیەکی خۆشتان بۆ بڵێم. خۆزگە منیش وەک باران گوڵم ئادا با جیهان خۆزگە منیش وەکو دار ئەمگرت میوەی تامدار بەڵام مۆخەی ئەتوانم با بەهرە و کاری جوانم، با کۆشش و با چاکە، خزمەت بکەم ئەم خاکە. زۆر سپاس. با بڕۆینە لای بڕگەی چوارەممان، بڕگەی پۆلەکانە کە بەپێی پۆلەکانی هاوڕێکانمان ئێمە بۆکسەکانەکەینەوە و پرسیاریان لێکەین. یەکەم هاوڕێمان بە ناوی شیفا لەگەڵمانایە. شیفا. بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی. لە کوێوە لەگەڵمانای؟ لە کەلارەوە. لە؟ کەلار. لە کەلارەوە لەگەڵمانایە. زۆر زۆر خۆشحاڵین. چەند ساڵی؟ لە پۆلی چەنی؟ لە پۆلی پێنجم ئەچم بۆ شەش. دەنگت ئەی بڕێت لە لای من. لە پۆلی شەشم لە پۆلی پێنجم ئەچم بۆ شەش. زۆر باشە ئێستا باشتر گوێم لێتە. کەواتە من ئەبێ بۆکسی ژمارە پێنجت بۆ بکەمەوە شیفا وایە؟ بەڵێ. یەس. بیکەینەوە؟ بەڵێ. دڵنیایت؟ بەڵێ. ئەگەر پرسیارەکەمان زۆر قورس بوو چیەکەیت؟ ئەڵا خوشکەکەم هاوکاری مەکە. دە باشە. کاتە با بیکەینەوە. یەک، دوو. دوو، سێ. سێ. کەواتە هەر براوە بیت وایە؟ بەڵێ. پرسیارەکەمان ئاسانە لە کتێبی کوردی تا هەیە پرسیارەکە ئەڵێت چەند پیتی بزوێن هەیە لە زمانی کوردیدا بزوێن حەوت دوانزە پێنج پیتە بزوێنەکان بژمێرە بزانە چەند پیتن کاتت هەیە بیری لێ بکەرەوە. دادە چاوار جارێ با بێتە سەر شاشە. باش دووبارە بۆش دەخوێنمەوە چەند پیتی بزوێن هەیە لە زمانی کوردیدا؟ حەوت پیت، دوانزە پیت یاخود پێنج پیت؟ حەوت پیت. هەر بژیت. کوا چەپڵەکانتان؟ زۆر زۆرم پێخۆش بوو کە براوە بووی هاوڕێ جوانەکەمان پیرۆز بێت سپاس بۆ کۆدۆمۆ لەگەڵ سوپەرفاست بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانمان هەر لەم بڕگەیەمانە هاوڕێکی ترمان وەرەگرین بە ناوی بە ناوی بە ناوی بە ناوی بە ناوی بە ناوی ناوی ڕوئیا ڕوئیا بەڵێ ڕویا چۆنی؟ باشم ئەی تۆ چۆنی باش؟ من باشم زۆر زۆر باشمەوە لە بەردەم موبەڕیدەکەیا وەستاوی؟ نەخێر. دە باشە تۆزێ وەرە ئەم لاوە وتم ئەگەر وایە. هاوڕێ جوانەکەمان لە کوێوە لەگەڵمانای؟ لە گوندی مالومەوە. لە گوندی مالومەوە من و زیتەڵە هاتین بۆ ئەو گوندە من تۆم بینیوە؟ بەڵێ. کاتێ یەکتریمان بینیوە؟ بەڵێ. دڵخۆشم کە توانیوتە پەیوەندیمان پێوە بکەی لەبەرەوەی ئەو ڕۆژە هاوڕێکانم لەوێ وتیان هەوڵمان ناوە بەڵام نەمانتوانیوە پەیوەندیەکەمان وەربگرین تۆ توانیت؟ بەڵێ. زۆر باشە لە پۆلی چەنی؟ لە پۆلی چوارم. لە پۆلی چواریت کەواتە بێ بۆکسی ژمارە چوار کەینەوە گۆرانیکی خۆشم پێشکەشەکەی یاخود بڕۆینە لای بۆکسەکەمان. با بڕۆینە لای بۆکسەکەمان. با بڕۆینە لای بۆکسەکەمان یەک. دوو سێ. هەر بژیت. یەکەم جارتە پەیوەندیمان پێوەکەی؟ بەڵێ. زۆر باشە ئەی دەمێکە بینەری بەرنامەی ژیری و دیاریت؟ بەڵێ. دڵخۆشم زۆر دڵخۆشم. باشە پرسیارەکەمان ئەڵێت قەبارەی هەیڤ واتە مانگ گەورەتر دەردەکەوێت لە قەبارەی خۆر چونکە نزیکترە لە زەوی یاخود ڕووناکی لێوە دەرناچێت یاخود لەبەرئەوەیە کە هەسارە نییە. نزیکترە لە زەوی. هەر بژیت چەپڵێکی بەهێز بۆ خۆت. پیرۆزە هاوڕێ جوانەکەم زۆر دڵخۆش بووم کە براوە بووی ئەم هاوڕێمان لە گوندی مالومەوە پەیوەندی پێوە کردبووین و براوەش بوو پیرۆزبێت ئەڕۆینە لای بڕگەی پێنجەمان بڕگەی پرسیارە گشتەکانە. و میناشمان لەگەڵایە با بزانین مینا کام بۆکسا کاتەوە کام وێنەیە کاتەوە مینامان لەگەڵ ماوە؟ هاوڕێیان مینامان لەگەڵ ماوە؟ بەداخەوە مینا پەیوەندەکەی داخراوەتەوە هاوڕێکی کەمان بە ناوی ئازیزانم بڵێن چی؟ هەموو بەرنامەکانمان لە یوتوبەکەمان ئەتوانن بینەر بن یوتوبەکەمان ناوی کورسات کیتسە جا ئێوە ئەتوانن بینەری تەواوی بەرنامەکانی من و زیتەڵە بن فیستیڤاڵەکان ببینن و بەرنامە تازەکانی من و زیتەڵە ببینن سێری کەنەوە دواتر پێم بڵێم زانن زانم بەدڵتان بووە. لە بڕگەی پێنجەماین هاوڕێیەکمان بە ناوی میرڤان لەگەڵمانە میرڤان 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 دادە تاکانی چۆنی میرڤان گیان باشم یاخوا باش. چۆنی چۆن؟ من باشم تۆ چۆنی؟ قوربانە بم منیش زۆر زۆر باشم تۆ ئەگەر باش بی من باشم تۆ چەند ساڵی؟ دادە تاوات گیان ئەمڕۆ تۆ جوانی. زۆر سپاس چاوەکانت جوانن حەزەکەم تۆش ببینم لە نزیکەوە بۆی بزانم تۆش مناڵێکی زۆر جوانی دڵنیام بەڵام حەزیشەکەم لە نزیکەوە بتبینم بەهیوام کە براوە بی بۆی کە بێی بۆ ئێرە گیان. ئەو ڕۆژە هاتم تۆی لێ نەبووی. تۆش ئەو ڕۆژە هاتی منی لێ نەبووم باشە من بۆ ڕەسمم بۆ هێنابووی. چی بۆ هێنابووم؟ ئای قوربانە بم وێنەکانی تۆ بوون. وێنەکانم لاماوە هەڵیشم گرتووە و میرڤان بڵێ چی لە ژووری ماوەی مناڵان دامناوە زیتەڵە زۆریشی بە دڵ بوو وتی ئەم وێنانە زۆر جوانن لەسەری شەوناوی خۆت نووسی بوو میرڤان. دڵم زۆر خۆشە کە ئەم پێنجشەمێش لەگەڵمانای بە هیوام کە براوە بی بۆ ئەوەی کە بتوانی دووبارە سەردانی کەناڵی کورسات کەیت و لە نزیکەوە یەک ببینی جا ئەو کاتە وێنەیەکی شەگرین پێکەوە. باش؟ با. زۆر باشە دواتریش دایەنێم وێنەکەت باشە؟ باش. پێم بڵێ ئێستا کاتی ئەوەیە تۆ پێم بڵێ چ وێنەیەک هەڵەبژێری؟ ئێستامان بینیت؟ وێنەکانمان دیارن پێت خۆشە کامە بکەیتەوە شوتی؟ پرسیارێکی ئاسانی تایە با بیکەینەوە یەک دوو سێ. سێ. میرڤان میرڤان تۆ وێنەی گوڵت کردووە میرڤان وایە؟ بەڵێ. باشی لە دروستکردنی گوڵە؟ بەڵێ. کاتە پێم بڵێ گوڵ چەند بەشی هەیە؟ کە گوڵەکە دروستەکەی چەند بەشە؟ چوار بەشە یاخود شەش بەشە یاخود هەشت بەشە؟ گوڵەکە بەشی یەکەمە دواتر. دواتر. گیان. یارمەتی. کەجا. میرڤان کاتێ ڕەسمی گوڵەکەی لە پێشا گوڵەکە دروستەکەی ئەوە بەشی یەکەمە ئەنجە دواتر گەڵاکانی ئەوە بەشی دووەمە ئێ چەند بەشی ماوە گوڵەکە بۆی کە تەواو بێ؟ کەواتە کەواتە چەند بەشە؟ چوار بەشە؟ بەڵێ چوار بەشە. یەس میرڤان براوە بوو پیرۆز بێ میرڤان گیان دڵخۆش بووم کام جارەش براوە بووی گوڵەکە بەشی یەکەمە گەڵاکەی بەشی دووەمە قەدەکەی بەشی سێیەمە و ڕەگەکەشی بەشی چوارەمە کەواتە گوڵ چوار بەشی هەیە. میرڤان لە ڕۆژی شەممەوە ئەتوانی سەردانی کەناڵی کورسات کەی یاخود تۆش لەگەڵ هاوڕێکەی ترمانە دووشەممە وەرە لە دوای کاژمێر دوانزەوە بۆ ئەوەی کە یەکتری ببینین. جا کۆتا هاوڕێمان وەرەگرین بە ناوی هانا. با بزانین هانا چۆنە. هانا گیان چۆنی ئەم کاتەت باش. ئەم کاتی تۆش باش. قوربانی بم ئەم کاتە و هەموو کاتێک باش لە کێوە لەگەڵ مانای هانا. من باشم تۆ باشی دادە تەوەر. زۆر زۆر باشم زۆر دڵخۆشم کە ئێستا توانم لەگەڵەوە قسە بکەم پێکەوە گفتوگۆکەین. منیش دڵخۆشم. قوربانە بم هانا گیان لە کێوە لەگەڵ مانای. سلێمانی. لە سلێمانیەوە چەند ساڵی؟ یانزە ساڵم دە. یانزە ساڵی تەمەن درێژ بی یاخوا هانا. یەکی شەش ڕۆژی لەدایک بوونم بوو بووم بە یانزە ساڵ. یەکی شەش بووی بە یانزە ساڵ ئەی تەمەن درێژ بیت زۆر جوانە کاتەکەی لە ڕۆژی مناڵانە یەکی شەش. منیش خۆم کاتەکەیم زۆر زۆر بەدڵ بوو. خۆشت زۆر بەدڵە وایە؟ ناوەکەشت زۆر خۆشە. باشە. هانا پێم بڵێ چم پێشکەشەکەی یاخود بڕۆینە لای پرسیارەکەمان؟ با بڕۆینە لای پرسیارەکەمان. با بڕۆینە لای پرسیارەکەمان بەڵام تۆ سەرەتا پێم بڵێ کام بۆکساکەی تۆ؟ با بە دڵی تۆ بێ. بە دڵی من بێت؟ بەڵێ. شووتەکە بکەینەوە؟ یان نا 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 شێرەکە بکەینەوە؟ بەڵێ با شێرەکە بێ. یان خۆرەکە بکەین؟ با شێرەکە بکەینەوە. یەک دوو سێ. بەڵێ. باشە پرسیارەکەمان ئاڵێت ئامادەی بۆت بخوێنمەوە؟ بەڵێ. منیش ئامادەم. کەواتە بینەران گوێ بگرن بزانم ئێوەش دەتوانن وەڵامی ڕاستمان پێ بڵێن. کام گیاندارە دەتوانێت بە داخستنی یەک چاوی بخەوێت وەکو منە کە یەک چاو داخەی؟ شێر، دۆلفین، نەعامە. نەعامە بەس یارمەتیم بە. نەعامە نییە. زۆر دەمێکێ نەم کردووە. زۆر دەمێکە پەیوەندی نەکردەوە بەرنامەی ژیری و دیاری. باشە کام گیاندارە دەتوانێت بە داخستنی یەک چاوی واتە ئەگەر چاوێکی بکرێتەوە ئەتوانێ بخەوێت کام گیاندارەیە؟ نەعامە نییە کەواتە دۆلفینە یان شێرە؟ دادە تەوار یارمەتیم بە بەس ئەڵێم شێر. لەناو ئاوایە. دۆلفین دۆلفین. پیرۆزە هاوڕێ جوانەکەم بووی بە براوە یەکێک لە دیارەکانمان زۆر زۆر دڵخۆش بووین ئازیزانی من خۆشەویستانم هەموو هاوڕێکانمان ئەم پێنجشەممەیەش کە لەگەڵمانا بوون براوە بوون، ئەوانەی کە لە سلێمانیەوە لەگەڵمانا بوون لە ڕۆژی شەممەوە ئەتوانن سەردانی کەناڵە جوانەکەی کورسات کەن بۆ ئەوەی کە دیارەکانیان وەربگرن. دوو هاوڕێکەشمان ڕۆژی دووشەممە لە دوای کاژمێر دوانزەوە سەردانی کورساتەکەن و ئیشەڵا یەکتریە بینین و ئەوانەی لە دەرەوەی سلێمانین. ئێمە دیاریەکانیان بۆ ئەنێرین، ئێوەش لە ڕێگەی نووسینگەکانمانەوە ئەتوانن دیاریەکانتان وەربگرن و زۆر زۆر سپاسی کۆدۆمۆ ئەکەین، سپاسی سوپەر فاست ئەکەین کە دیاری باشی بۆ هاوڕێکانمان ئامادە کردووە. خۆشەویستانم تا پێنجشەممەکەی تر بەخواتان ئەسپێرم، بەڵام بەڵام بە گۆرانیەک ماڵاوایتان لێکەم. گۆرانیکی زۆر خۆش. دانیشتووم ئێستا لە قەراغ دەریا کەسم لا نییە هەر خۆمم تەنیا دەنگی یەکپا ئارام و متا شەپۆلم مەوێ ئادەی کوا دەریا بڵێ بە بابێ بە ڕووتا بڕوا ئاوی ڕووناکیت بهێنێ و ببا کپیت نەهێڵێ هەر بجوڵێنێ بتکا بە شەپۆل یاریت لەگەڵ کا یاریت لەگەڵ کا. تۆ ژیری؟ وەرە با بەرامبەر ژیریەکەت دیاریەکت پێشکەش کەم جیاوازی ئەم دوو وێنەیەم بۆ بدۆزەرەوە یان کیسەڵێکمان بۆ دەرچوو یەکێک لەم بۆکسانە کیسەڵەکەی تری تێدا بەڵام تۆ ئەبێ پێمان بڵێ کە لە کوایە ئەی ئایا ئەزانیت حەوت کەڕە هەشت چەنەکات باشە لە پۆلی چەنی؟ با بەپێی پۆلەکەت من ژمارەیەکت بۆ هەڵبژێرم یاخود بۆکسێکمان بۆ هەڵبژێرە و با من پرسیارێکت لێ بکەم. بۆسن بۆسن بۆ کوێ ڕۆن؟ با پێتان بڵێم ڕۆژانی پێنجشەممە بینەرمان بن.